یەکێکی ترە لەو پەتانەی کە حیزب حکومڕانەکان لە پێناو پارێزگاری و مانەوەی خۆیان لە ڕابردوودا کاریان لەسەر کردووە. محەممەد داود بەڕێوەبەری خانەنشینی ڕاپەڕینەوە لە ئێستادا سەرقاڵی هەڵاوێرکردنی ئەو خانەنشینانەیە کە زیاتر لە مووچەیەکیان هەیە. فەرمانبەرەکانی کار لەسەر لیستێکی وەزارەتی دارایی دەکەن و ئەو خانەنشینانەی تێدا تۆمارکراوە کە زیاتر لە مووچەیەکیان هەیە. دوو موچە هەتا ئێستاش هەر بەردەوامە، هەتا ئێستا نەتوانراوە ئەو دیادەیە بنبڕ بکرێ و بێگومان لە بەڕێوەبەرایەتیەکەی ئێمەش زیاتر لە سەد کەس هەتا ئێستا نووسراو لە وەزارەتی دارایی و ئاراستەمان کراوە کە موچەکانیان ڕابگرین لەبەر ئەوەی ئەوانە دوو موچەن و ئێمەش موچەکانمان ڕاگرتوون تاوکو دێن خۆیان نیگلا دەکەنەوە یەکێک لە موچەکانیان ببڕن و ئەوەی تریان بەردەوام بێ. بە دنیاییەوە هەیە هەر لە بەڕێوەبەرایەتی خۆمان هەبوو سێ موچەی هەبووە، ئێمە ئیجراعاتمان لەگە کردو و موچەکانمان ڕاگرتووە. ئەندامێکی لیژنەی ناوخۆش لە پەرلەمانی کوردستان ئاشکرای دەکات سیستەمی بایۆمەتریش بە ئەندازەی پێویست ناتوانێت کۆتایی بە دیاردەی دوو موچەیی بهێنێت. ئەوانەشی دەستبەرداری موچەیەکیان دەبن لە جێدانانیان بۆ دەکەن. نەخشەڕێی چاکسازی دیارە، بەڵام حکومەت دەسەڵاتی جێبەجێکردن نایکە. لەو نێوەندەدا چاکسازی یعنی ئەوەی پرۆسەی بە ئەلکترۆنی کردنی موچە و ئەوەی کە ئەو سیستەمەی کە حکومەت دەستی داوەتی و دەستی پێکردووە، ئەمە پێویستە بۆ ڕوبەڕووبوونەوەی دوو موچەی و سێ موچەی و زیاد لە یەک موچەی، بەڵام پرۆسەیەکی سستە، بە سستی بەڕێوە دەچێت و من پێشم وایە کە لە دوای تەواوبوونی ئەم سیستەمە، ئەم نیزامەش ناتوانین لە خودی موچە چاکسازی تەواو بکەین. ئەمە پەیوەندی بە چی وایە؟ پەیوەندی بەوە هەیە کە بەشێک لە موچەخۆرەکان لە هەندێ ئۆرگانی حیزبی وەری دەگرن، بەشێک لە موچەخۆرەکان لە هەندێک دەستگای حیزبی موچە وەردەگرن. بۆیە ئەو دەستگا حیزبیانە بۆچی وەزارەتی مالی ئەم موچانەی کە تۆ ئاماژەت پێدا نایبڕی کە کەسێک دوو موچەی هەیە و دەستبەرداری یەکێک لە موچەکانی بووە، بەڵام لە شوێنەکەی خۆی موچەکەی هەر بۆ دێ لەبەرەوە حیزبەکەی دێت کەسێک کەی لە جێگای ئەو دادەنێت. بەپێی ئەو زانیاریانەی لە بەردەستی پەیامدان پێش سیستەمی بایۆمتری ئەوانەی کە زیاتر لە مووچەیەکیان هەبوو بەپێی فەرمانێکی وەزارەتی دارایی لەو بەروارەوە کە مووچەی دووەمیان بۆ دابین کراوە قەرزدار دەکرانەوە. بەڵام ئێستا پێچەوانەیە و ئەو خانەنشینانەی دوو موچەیان هەیە سەرپشک کراون لە هەڵبژاردنی یەکێک لە موچەکانیان بەبێ ئەوەی قەرزدار بکرێنەوە. ئاراز ڕەسوڵ، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.